دەکەی؟ چۆنی؟ باشی؟ دەست پێ بکەین؟ ئەمڕۆ چیمان هەیە؟ ئەندامەکانی جەستە. باشە؟ جەستە. ئەمە چییە؟ چاو، ئافرین. زۆر باشە. دەم. زمان. زمان. گوێچکە. برۆ، زۆر باشە. دان. قش. ئەمە برژان. دەم و چاو. دەم و چاو. دەست. شان. ئەمە پەنجە. پەنجەی دەست. پشت، زۆر باشە. قاچ. ڕوومەت. ناوچەوان. ئەمە چەناگەت. ئانیشک. مل. دەست خۆش، زۆر باشە. ئێمە ئەتوانین لەگەڵ ئەم ڕاهێنانەیە بەپێی ئاستی مناڵەکە فێرکاریەکە دابنین. زۆربەی مناڵەکان ئەگەر لە ئاستی یەکەمەوە دەست پێ بکەین، ئێمە تەنها چاو، لووت و دەم و زمان شتە سەرەتاییەکان دائنین. کاتێک زانیمان ئاستی مناڵەکە بەرەو پێشەوە ڕۆیشتووە، ما باقی کارتەکانی تریان ئەندامەکانی تری جەستەی بۆ زیادکەین. گوڵە جوان، کوا چاوت؟ دەست خۆش. لوتی؟ زۆر باشە. دەم. گوێچکەی. قژی. دەست. دەست. ئافرین. کوانێ دەستی؟ زۆر باشە. ئەوەی تریش؟ ئافرین. زمان. دان. برژان. کوانێ پشتی؟ زۆر باشە. نینۆکەکانی؟ نینۆک. کوا نینۆک؟ ئەوەتە. دەست خۆش. ملی. ڕوومەت. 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 زۆر باشە. بەڕێزان، ئەم سوودمەندەی ئێستامان ئەگەر بەوردی سیرێکی بکەین، زۆربەی ئاستەکانی تێپەڕاندووە. ماوەیەکی باشە لە سەنتەر ڕاهێنانی لەگەڵ ئەکرێت. ئەوەی ما بێتوانێت تەنها ڕاهێنانە وردەکانە یاخود ئەندامە وردەکانە کە کەمێک شارەزایی تیای نەبوو، وەکو مەسەلەن ڕوومەت، چەناگە، ئەنیشک. زۆربەی ڕاهێنانەکانی تر مەسەلەن چاو، لووت و قژ و گوێچکە ئەو ئاستانی تێپەڕاندوو، ئاستی بەرەو پێشەوە چووە. ئامانجیش ئێمە لەم ڕاهێنانە ئێمە ئەتوانین لە ماڵەوە دایک و باوکان بە زۆر کەرەسە و پێداویستی تر ئەم ڕاهێنانە دووبارە بکەن. مەسەلەن لەسەر ئەندامەکانی جەستەی خۆیان بەرامبەر منداڵەکانیان دانیشن فێرکاریەکە ئەنجام بدەن، یاخود بە بەکارهێنانی ئاوێنە لە بەرامبەر مناڵەکە دابنرێت و ئەندامەکانی بێ بناسێنێت، یاخود ئەتوانین بە بەکارهێنانی بووکەڵە. بووکەڵەکان زۆر زۆر باشن، مناڵ زیاتر ئیستیجابە و حەزی بۆی ئەچێت، ئەتوانین سەر بووکەڵە بەکارهێنین دووبارەی بکەینەوانێ. سەرەتا چاو، لووت، دەم هەنگاو بە هەنگاو لەگەڵ ئەم ڕاهێنانە ئەڕۆین. کاتێک زانیمان ئەندامێک فێربووە ئەچینە سەر ئەندامێکی تر، بەو شێوەیە بەرەو پێشەوە ئەچێت و مناڵەکە زانیاری زیاتر وەردەگرێت.